بۆ بێتاقەتی مامەگیان ئەوا تۆ خستەوە بیرم وەعد بێت ئەڕۆینەوە بۆ ماڵەوە دەست ئەەکەمە ملت باشە خزمەتت ئەەکەم. برینانی دەروونم چاوەکەم وەک چاومە وێران لە وێرانی مەپرسە هەم دەر و هەم ناومە وێران. هەیداد لە پیری هاوار لە پیری چۆن هاتە ماڵم. ئەگەر دڵی دایک یا باوکتان ڕەنجاندووە ئەوە هەر ئێستا بڕۆن دەستەماندۆکانیان ماچ بکەن و ئاشتیان بکەنەوە. گەورەترین سەرمایەی مرۆڤ دایک و باوکە، بۆیە قەدری ئەو سەرمایە بگرن. لە دنیا هەموو شتێک دروست دەبێتەوە، بەڵام لە دەستدانی دایک و باوک حەسرەتێک دەبێت کە ڕۆژانە کسپە لە دڵمان دێنێت. ئەمڕۆ ڕۆژی گیانی بە ساڵاتچوانە. پارێزگای هەڵەبجە تاکە پارێزگایە لەسەر ئاستی عێراق و هەرێمی کوردستان کە خانەی بە ساڵاتچوانی تێدانە. بۆ بێتاقەتی مامەگیان هەستەکەی منداڵی ئێستا وای لێ هاتووە ڕێز لە دایک و باوکی نەگرێ کە پیرە بن هاوار و دەنگە دەنگەکەن بە سەریاندا. ئەڵێ سەفەرێک کابرایەک هەڵسا باوکی گر بە کۆڵەوە بردی لە کەژێکە گەرەکی بوو تووڕیاتە خوارۆ. وتی ئەوە چی ئەەکەی ڕۆڵە؟ وتی وەڵایی باوکە من ئەمەوێت تۆ توور دەمەخوا لەم کەژە. وتی بۆ توورمەدەی ڕۆڵە؟ وتی وەڵاهی من وەختی خۆی باوکی خۆمم لەم کەژە توور داوەتە خوارەوە ئەوا تۆ خستەوە بیرم وەعد بێت ئەڕۆینەوە بۆ ماڵەوە دەست ئەەکەمە ملت باشە خزمەتت ئەەکەم ڕێزت لێ ئەگرم وەعد بێت. پێشتر بۆ کەسانی کە تەمەنیان زۆر بوو دەگوترا پیر. وشەی پیر کاردانەوەی زۆری بە دوای خۆی داهێنا. هەندێک کەس پیان وا بوو وشەی پیر کاریگەری خراپ لەسەر دەرونی مرۆڤەکە دادەنێت بۆ ئێزارەوەی بە ساڵاتچوانیان پێ باشتر بوو. هاناسە و حەسرەت بوون بە هاوماڵم، هاناسە و حەسرەت بوون بە هاوماڵم، خەم و پەژارە نیشتە سەرباڵم، خەم و پەژارە نیشتە سەرباڵم. تەمەنی بە ساڵاتچوان دەکرێت بە دوو بەشەوە. بە ساڵاتچوی چالاک ئەو کەسانن لە نێوان 65 بۆ 70 ساڵیدان. بە ساڵاتچوونێکی تریش هەیە پێی دەوترێ گەورە. ئەو کەسانە دەگرێتەوە کە لەسەر و 75 ساڵیەوەن. هەر لەبەر ئەم هۆیشە تەمەنی خانەنشینی لە نێوان 6 بۆ 65 ساڵی دیاری کراوە. باشە بۆ مناڵانە چی ئەڵێ کە دایک و باوکیانە خەنە خانەی بە ساڵاتچوان؟ ئەوە کرام باوگاگن ئەی چۆن ئەی تۆ خزمەتی تۆی کردوە تا ئیسی گوێ لە بەسەرێنەکە قەرێوڵێکە فڕیدەن. ئەوە هەر حیوان بەشەری چۆن باوکو دایکە خرە خارێ بەتەوە وەلی بەپێی توێژینەوەکان دەرکەوتووە باشترین ژینگە بۆ بە ساڵاتچوان بریتە لە ئامێزی خێزانەکەی. هەر بۆیە گەورەترین هەڵە ئەوەیە بە ساڵاتچوان بخرێنە خانەی بە ساڵاتچوان و لە دنیای یادگاری و بیرەوەریەکان دوور بخرێنەوە.